پارلمانتار دلیر قادر لە هاوپەیمانی کوردستان ئاشکرای کرد داوایەکی ڕەسمیان پێشکەش بە وەزارەتی دارایی حکومەتی عراق کردووە تا پترۆدۆلار لە یەک دۆلارەوە زیاد بکرێت بۆ پێنج دۆلار بۆ هەر بەرمیلێک نەوت. وتیشی ئەگەر وەزارەتی ناوبراو وڵامی گونجاوی ئەو داوایە نەداتەوە ئەوە هەڵوێستی توندمان دەبێت. ئەندامێکی ئەنجومەنی پارێزگای کەرکووکی زیادکردنی بڕەپارەی پترۆدۆلار بە مافێکی ڕەوای دانیشتوانی ئەو پارێزگایانە دەزانێت کە نەوتیان تێدا بەرهەم دەهێنرێت و داوای هەرچی زووە جێبەجێکردنی دەکات. دوایەوەی ئیدارەی پارێزگای کەرکووک و پارێزگایانی نەوتی تیا دەردەهێنرێت داوای زیادکردنی بودجەی پترۆدۆلاریان کردو لەو بارەیەوە ئەنجومەنی نوێنەرانیش قانونێکی دەرکرد بەڵام تا ئێستا ئەو بڕیارە لە ڕووی پراکتیکیەوە جێبەجێ نەکراوە لەو ڕۆوە پەرلەمانتار دلێر قادر ڕایگەیاند بە نووسراوی ڕەسمی داوایان لە وەزارەتی دارایی عێراق کردووە بڕیاری زیادکردنی بودجەی پترۆدۆلار بخاتە بواری جێبەجێکردنەوە بەڵام زیاتر لە دوو مانگە هیچ وەڵامێکیان نییە وتیشی لە بەرامبەر زیادنەکردنی بودجەی پترۆدۆلار لە یەک دۆلارەوە بۆ پێنج دۆلار هەڵوێستی توندیان دەبێت و دژی ئەو کەس و لایەنانە ژەوەستنەوە کە ڕێگری لێ دەکەن بە نووسراوی ڕەسمی وەزیر دام لە وەزیری مالیە کردووە کە ئایا ئەو لەسەر ئەو یاسایە ئایا پترۆدۆلار لە یەک دۆلارەوە کردوێتە پێنج دۆلار ئەگە کردوێتی باشە ئەگە نەیکردو هۆ یەکەم بداتێ کە بۆچی ئەم وەزیرە ئەم وەزارەتە ئەو بڕیارەی جێبەجێ نەکردووە کە بڕیارێکە ئەم یاسایە لە ئەنجومەنی نوێنەرانەوە دەرچووە تا ئێستا ئەوە دوو مانگ زیاترە وەزیری مالیە ئەم نووسراوەی نە جوابی داوەتەوە و نە با بڵێین چەند هەوڵی پێوادەم پەیوەندی بکات نە جوابی پەیوەندیەکانمانە دادووە نە هیچ تەفسیرێ لەسەر ئەو مۆزوعە ئەڵێت و بۆ ئاگاداری ئێمە نەک تەنها وەزارەتمان ئاگادار کردووە مەجلیسی وزەراشمان ئاگادارەوە کردووە لەو مۆزوعە هەموو مەراجیعی دینیەکانمان ئاگادارەوە کردووە هەموو ئیتیجاهە سیاسیەکانمان لە عێراق ئاگادارەوە کردووە و تەنسیقمان کردووە لەگەڵ سەرجەم ئەندام پەرلەمانەکانە کە ئەوانەی بەسرا ئەوانەی عمارا هەموو ئەو ئەدنا پەرلەمانانەی کە لە شارەکانیانە نەوت بەرهەم دێنرێ گاز بەرهەم دێنرێ نەوت تەکویر ئەکرێ هەموو ڕێککەوتون لۆبیەکمان دروست کردووە ئەگە ئەو یاسایە بنێرن ئەوەی تیانە بێ ئەوە ئێمە بە توندی دژیان ئەوەستینەوە وا هەڵوێستمان ئەبێ و ئەو مۆزوعە قبوڵ ناکەین ئەندامێکی ئەنجومەنی پارێزگای کەرکووکیش زیادکردنی بودجەی پترۆدۆلار لە یەک دۆلارەوە بۆ پێنج دۆلار بە مافێکی ڕەوای کەرکووچەکان دەزانێت و پشتگوێخستنی ئەو داوایەش دەخاتە ئاستۆی ئەنجومەنی وەزیران بۆ پێی پابەندی یاساکەی ئەنجومەنی نوێنەران نەبووە بەڕاستی لەسەر داوایەکی بەڕێز پارێزگاری کەرکووک وەڕەنگە لە هەندێک لە پارێزگاکانی تر کە نەوتیان هەیە پێشنیار کراوە کەوا بکرێتە پێنج دۆلار ئێمە ئەڵێین نەوتی کەرکووکین کەرکووکیەکانە داواکەین زیاد بکرێت چونکی لەبەرەوەی تەنها دووکەڵ و تۆزەکەی بۆ ئێمەیە تەمەناکەین بێتە لە سەتا دەی نەوتی کەرکووک بۆ کەرکووکان بێت لەبەرەوەی ئەو زەروزیانە لە کەرکووک کەوتووە لە هیچ شوێنێتر نەکەوتووە نەوت نەوتی کەرکووکە و هەموو عێراق ئەژێ پێی بەڵام بەداخەوە تاوەکو ئیسە نەیانتوانیوە ماتارێکمان بۆ بکەن تا ئیسە نەیانتوانی مەسایە بۆ کەرکووک بکرێ ڕۆژەی پترۆدۆلار بڕی یەک دۆلار لە نرخی هەر بەرمیلێک تەرخان دەکات بۆ ئەو پارێزگانەی نەوت بەرهەم دێنێت و تا ئێستاش ئەو بودجەیە سوودی زۆری بۆیان هەبووە بۆیە زیادکردنی بودجەی پترۆدۆلار لە یەک دۆلارەوە بۆ پێنج دۆلار کاریگەری زۆری دەبێت لە ئاوادانکردنەوە و پێشخستن و ژێرخانی ئابووری کەرکووک هەڵکەوت ئازیز کەناڵی ئاسمانی کەرکووک لەسەر پێشنیاری